ڕێکخراوی سروشتی کوردستان لە ڕێگەی چەند فۆتۆیەکی هونەریەوە لە بەردەم باخی گشتی سلێمانی پێشانگایەکیان بۆ چەند فۆتۆگرافەرێک کردەوە و فۆتۆکان بە شێوەیەکی گشتی باس لە سروشتی کوردستان بوو. ئێمە وەکو ڕێکخراوی سروشتی کوردستان پێشتر کارمان کردووە بۆ ئەوەی ئەو کێشە ژینگەیانەی کە هەیە وەکو زەنگێکی مەترسیدار بیگەینین بە بەرپرسان و بە هاوڵاتیان بەڵام بەشێک لەو کێشانە لە ڕێگەی چالاکی جۆراوجۆرەوە بوون ئێمە ئەمڕۆ بە باشمان زانی کە لە ڕێگەی کردنەوەی پێشانگایەکی فۆتۆگرافیەوە ئەو کێشە ژینگانەی کە هەیە ئەو مەترسیانی لەسەر ژینگەی باشووری کوردستان هەیە بتوانین بیگەێنین سەر لە بەیانی ئەمڕۆ ئێمە لە ئەنجومەنی پارێزگای سلێمانی کێشەکانمان بە دەسەڵاتداران گەیان دوانی وەڕۆی ئەمڕۆژ لە سلێمانی ئەو کێشە ژینگانی کە هەیە بە هاوڵاتیانمان گەیان چونکە پێمان وایە لە ڕێگەی دەسەڵاتداران و هاوڵاتیانەوە کە دەتوانین ئەو بە کاتێکی کەم ئەو پەیامانەی کە هەمانە و بە خێراترین شێوە بیگەێنین پێیان. سەرجەم فۆتۆکان 18 فۆتۆ بوون، ئەو کارەساتانەی کە بەسەر ژینگەی کوردستاندا هاتبوو دەیانگێڕایەوە. فۆتۆکان 18 فۆتۆی ژینگەیین کە کارەساتی ژینگەی نیشانەدەن، دە فۆتۆگرافەری ژینگەی تیایانا کاریان کردووە کە بەشێکیان ئەزموون و تەجروبەی تایبەتیان هەیە و زیاتر ئەوەی کە بەلای ئێمەوە گرنگە نیشاندانی ئەو کێشە ژینگەیانەیە بە شێوەیەکی گەورە و زەق بۆیە بە دڵنیایەوە گەر تەماشای ئەو وێنانە بکەی ئەو وێنان ئەو کێشانە وەکو کارەسات دەبینیتەوە. بڕیارە ئەم پێشانگا فۆتۆگرافییە ببرێتە شارەکانی دیکەی باشووری کوردستان، تاکو فۆتۆگرافەران بتوانن ئامانجەکانیان بگەیەنن. لەبەرەی ڕێکخراوێکی ژینگەیین، هێندەی ئامانجمانە کە کێشەکە وەکو کێشەیەکی ژینگەیی نیشان بدەین، هێندەی ئامانجمان لەسەر کارمان لەسەر لایەنە هونەریەکەی نەکردووە، بەڵام بە دڵنیاییشەوە لەو ڕۆژەوە ئێمە یەکێک لەو ئەندامانەی کە لەناو لیژنەکەمان کاری کردووە لە ڕووی هونەرییەوە ڕەچاوی ئەو خاڵەشمان کردووە، بەڵام زیاتر نیشاندانی کێشەکە وەکو کێشەیەکی گەورەی ژینگەیی. بەوەشمان بیر نەچێ ئەم پێشانگایە تەنها ئەمڕۆ لێرە نابێت، دەبرێتە ناوچەکانی تری باشووری کوردستانیش، هیوادارم کە زۆرترین شار و شارۆچکەی باشووری کوردستان بگرێتەوە و تەنانەت بە گوندەکانیشەوە. ڕێکخراوی سروشتی کوردستان ڕێکخراوێکی ژینگەییە، لەسەر بوارەکانی ژینگە کاردەکات و ئامانجی پاکڕاگرتنی ژینگەی کوردستانە.